کارتیک پالانیمالای ئێستا ڕاوێژکاری داتاکانە، دوای گەیشتنی بە ئەمریکا بە ڤیزەی تەکنۆلۆجیا بۆ نیشتەجێبوون لەلایەن حکومەتی کۆلۆرادۆوە هیچ کۆمەکیەکیان نەکردووە، لەبری ئەوە پشتی بە کۆمەڵگای هندیە ئەمریکیەکانی شارەکە بەستووە. یارمەتیان دام بۆ بەدەستهێنانی شوێنی نیشتەجێبوون، هەروەها دەستکەوتنی کار لەو شوێنەوە. لە ڕاستیدا تاوەکو 3 مانگی یەکەم زۆر کۆمەکیان کردم. جاکی لە ڕێکخراوی سێنترۆ دی لا فامیلیا دەڵێت، زۆرجار کەسانی تازە هاتوون نابینرێن و گۆشەگیر دەبن. بەربەستی زۆر هەیە بۆ جێگیربوون، هەروەها بەربەستی کولتووری و ڕەگەزپەرستیش، زۆرێک لەو کۆچبەرانە کە ئێمە خزمەتیان دەکەین قوربانی تاوانن. لەبەر ئەوە هەندێک بەلایانەوە سەیر بوو کاتێک پەیمانگای جۆرج دەبلیو بوش شارەکەی لە ڕیزبەندی 21% لەو شارانەی کە خزمەتی کۆچبەران ئەکەن. کۆلۆرادۆ سپرینگ بە ئەکادیمی هێزی ئاسمانی ئەمریکا بەناوبانگە، هەروەها لوتکە شاخی پایکس کە بەرزیەکەی 4300 مەترە. زۆرێک لە کۆماریەکان ڕاشکاوانە باس لە داخستنی دەروازە سنووریەکان دەکەن بەڕووی کۆچبەری نایاساییدا. پێم وا نییە ئێمە تابلۆیەکمان هەڵواسیبێ و لێی نووسرابێت کۆڵۆرادۆ سپرینگز شوێنێکی زۆر باشە بۆ کۆچبەر. جان کۆماریخوازێکی سەرسەختە و دوو خولە سەرۆکی شارەوانی کۆڵۆرادۆ سپرینگزە. لە ساڵی 2022 پەیمانگای مێکلن شارەکەی لە پلەی نۆهەمی توانای ئابووری لەنێو شارە گەورەکانی ئەمریکا دانا، کە ئەمەش هانی کۆچبەرە یاسایەکانی داوە ئەوانەی پسپۆریەکیان هەیە ڕووی تێبکەن. سوپایەکی گەورەمان هەیە کە لە 40% ئابووری ناوچەکە پێکدەهێنێت، هەلی کاری زۆر هەیە لە بوارەکانی تەکنۆلۆژیا و داتا و cyber security. لەو باوەڕەدام زۆر کەس کە بە یاسایی هاتوون و پسپۆریەکیان هەیە بەدوایدا گەڕاون و پێیان وتوون بۆ نایەن بۆ کۆڵۆرادۆ سپرینگز. کۆڵۆم راپۆرتەکەی ڕێکخراوی جۆرج دەبلیو بوشی نووسیوە بە ناونیشانی کۆچبەرەکان و فرسەت لە شارە ئەمریکیەکاندا، وتوشیەتی بۆ نووسینی راپۆرتەکە کۆمەڵێ فاکتەرم لەبەرچاو گرتووە. ئایا شوێنێکی باشە بۆ کاری بازرگانی یان دروستکردنی کۆمپانیا؟ ئایا شوێنێکی باشە بۆ دەستپێکی کارەکەت؟ شوێنێکی باشە بۆ کڕینی خانوو؟ لەو بارەیەوە پاڵانیماڵای دەڵێت، بەڵێ شوێنێکی باشە بۆ ژیان، ژنە تازەکەشی هێناوە و هەمان کاری لەو شارە دەستکەوتووە، چێژیش لە ژیانی ڕۆکی ماونتن دەبینن، پێکەوەن لە ماڵەکەیان و جارجارەش یاریکردنی کریکیتی هندی دەکەن. یەحیا بەرزنجی، دەنگی ئەمریکا، بۆ راپۆرتی کارۆلین بروسوتی، کۆڵۆرادۆ.